وەک ئاشکرا ساڵی ڕابردوو بەوەی لافا و بارانبارینێکی زۆرەوە لە سنووری قەزای کەلاری ناوەندی ئیدارەی گەرمیان خەڵکێکی زۆر زەرر و زیانیان پێگەیشت. هەر پار قایمقامی قەزای کەلار و هاوکاری لەگەڵ تیمەکانی شارەوانی کەلار چەند بەربەستانی کە بۆ لافاو بوو کە لەو کاتات یەکجوو بوو نوێ کرایەوە پارە ئیمساڵیش بە هەمان شێوە بۆ ئەوەی کە لافای پار دووبارە نەوێتەوە خەڵکی هاوڵاتیانی سنوورەکە زەرر و زیان نەکەن بە هەمان شێوە تیمەکانی شارەوانی و بە هەمانگی لەگەڵ قایمقامی قەزای کەلار هەستاوان بە نوێژۆنکردنەوەی ئەو بەربەستانەی لافاو بە هیوانەوەی کە ئەمساڵ هیچ لافاوێک زەرر بە هاوڵاتیان نەگەێنێت.